بۆ ڕای گشتی کوردستان لە بەرواری 21/2024 کۆمەڵە کۆڵبەری کوردی ڕۆژهەڵاتی کوردستان بۆ پەیداکردنی بژێوی ژیانیان بە کۆڵبەری ڕوویان لە سنوورەکانی هەرێمی کوردستان کردووە بە تایبەتی لە ناوچەی شارەدەی تەوێڵا لە سنووری هەورامان. بەڵام لەلایەن پاسەوانی سنوورەوە دەستگیر دەکرێن و دوای ئازار و وەشکەنجەدانێکی زۆر و بریندارکردنیان وەکو لە وێنەوە گرتە ڤیدیۆکانەکان دەرکەوتووە سەریان دەتاشن. ئەمەش نیگەرانی زۆری لای هاوڵاتیانی باشوور و ڕۆژهەڵاتی کوردستان دروست کردووە و بە سوکایەتی ناوزەت کراوە. ئێمە پێمان وایە ئەم ڕەفتارەی چەند کارمەندێکی پاسەوانی سنوور ئەنجامیان داوە پێچەوانەی ڕەفتاری هێزە ئەمنیەکانی کوردستانە کە هەمیشە پارێزەری بەها جوانەکانی کوردەواری بوون. پێویستە حکومەتی هەرێمی کوردستان لێپێچینەوە لە ئەنجامدەرانی ئەم ڕەفتارە نامرۆڤانە بکات و یاسا و هێزە ئەمنیەکانی هەرێمی کوردستان هەمیشە ڕەنگدانەوەی فۆرمێکی کوردانە و هەستکردن بە بەرپرسیارەتیە. ئەم کارەیە و هێزە ئەنجامیان داوە پێچەوانەی ڕێنمایی و یاسا کارپێکراوەکانی مافی مرۆڤ و ڕێگە بۆ ڕەفتارە دژ بە مرۆڤانەیە نادرێت. پاسەوانی سنووری هەرێمی کوردستانیش لەو جۆرە ڕەفتارانە هەمیشە خۆی بەدوور گرتووە. بۆیە ئێمە وەکو ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی چالاکوانانی هەورامان و هەڵەبجە و شارەزوور و خورماڵ ئەم کارە دژ بە بنەماکانی مافی مرۆڤ دەزانین و هەر کارێکی لەو جۆرە بێگەڕانەوە بۆ دادگا و سەربەخۆیانە تێکدانی ئاشتی کۆمەڵایەتی نێوان کوردانی ڕۆژهەڵات و باشووری کوردستانی لێ دەکەوێتەوە. پێویستە داواکاری گشتی هەرێمی کوردستان و حکومەتی هەرێم و سەرجەم ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوەکانی مافی مرۆڤ لەسەر ئەم کارە بێدەنگ نەبن و بەکەرانی ئەم کارە ڕوبەڕووی یاسا بکرێنەوە. کۆمەڵەی چالاکوانانی مەدەنی هەڵەبجە و خورماڵ و ڕێکخراوە ناحکومیەکانی خورماڵ، دەسەی چالاکوانانی خورماڵ، ماڵپەڕی هەورامان نیوز، ناوەندی ڕووناکبیری خورماڵ، ڕێکخراوی مناڵان و لادیەکانی کوردستان، ڕێکخراوی دەنگی شادی مناڵان بەڕێبەرایەتی گشتی ڕۆژ